ئاشتی و ئەو کاتە دنیا خراپ بوو، شەڕ و مەڕ زۆر بوو مەنتقەی ئێمە و مولحید زۆر بە قوەت بوون ئەو کات. وتم جا پێی من ببم بە چی؟ وتی تۆ چ زمان؟ وتم کامە لە مشکلەی وان نیە فەرموو. وتی من شوێنکەوتەی عیساینە. وتم بەس ئەمن گومانم هەیە لەوەی ئێوە شوێنکەوتەی عیسان. وتی بۆ؟ وتم ئەوانەی عیسایان گرت و کوشتیان بە دینەکەی تۆ عیسا وتم کوشت بەس لای من نەکوژرا. وتم کە کوشتیان ئەوانەی عیسایان برد لە خاچیان دا ڕیشدار بوون یان بێ ڕیش بوون؟ تەماشایەکی منی کرد وتی ڕۆم بوون. وتم ڕۆم ڕیشتان هەیە؟ گوتی نا. وتم تۆ ڕیشت نییە؟ گوتی نا ئەمە کەلچەیە و ئەوانەیە. گوتم عیسا ڕیشی هەبوو یاخود نا؟ گوتی گوتم ئێ من ڕیشی ئێ ڕیشی عیسام هەیە دەردەیە. ئێستا تۆ ڕۆمییەکی هاتووی بە من ئەڵێی، ڕۆمییەکی هاتووی بە من ئەڵێ شوێنکەوتەی عیسا، وەرە بە دوای عیسا بکەوە. ئێمە دەبین تێک بنەوە حەل کەین. کێمان بە دوای عیسا کەوتووە؟ پێ سەیر بە قسەکان. گوتی ئەتوانین دابنیشین؟ وتم فەرموون ئەتوانن، دەیان جار وتم سێ ئیشمان هەیە. نەهات بۆ دوو گەنجی هەیە، گەنج مێشکی ئەخوێنێتەوە. نەیوست ئەوانە بێ دانیشن بێن نیقاشم بکەن. وتی دێینەوە. وتم بەخێرێنەوە. زۆر دڵم پێ وتم ئەو گەنجانی لەگەڵە بێنەوە باش. هاتۆتەوە قەشەیەکی لوبنانی لەگە خۆ هێناوە من بایبلی لەبەر. وتم کوانێ گەنجەکان؟ وتی ئەوان ئیشی دیکەیان هەبوو. وتم پێویستم بە گەنجەکان بوو. بە تۆ پیری ناو کوڵەوی بێ فایدە گەر گوێت لێیە وەڵا کابرای لوبنانی بە عەڕەبی قسە ئەکا لادێ شام قەشە مەسیحی لوبنان هاتن کافێم دانێ لە ماڵێ دانیشت لە سوید و خوا گەردار 2 سەعات و نیو 3 سەعات ئێستا من ئەمە بم بە مەسیحی پێم بڵێن شادی ئێوە چۆن بسم الاب والابن وروح القدس یااللە بسم الله ابن والاب وروح القدس ئەمانە سێ نان یەک وتی یەک. ئەدی وتم بۆ سێ؟ وتی ئەوە سێ تەرانیمن. وتم ئەوەنە ئێستا ابن لەگەڵ باوکە، کوڕ لەگەڵ باوکە، ئەمانە لێک جیا بن؟ گوتی نەخێر. وتم ئێستا لە جوملەکە لێک جیاز بیتەوە. گوتی ئا. گوتم ئێستا عیسای کوڕ گوتی ئەوە گوتم کە لە ناو سکی مەریەمە بوو ئەمە لاهوت بوو یان ناسوت بوو؟ گوتی ناسوت بوو، یعنی فیزیک. گوتم باشە ئەدی کاتۆلەی خوایە لەگە خوایە و کوڕی خوایە و تێکەل بە خوتەوە لاهوتە. وتم باشە لاهوت و ناسوت قەت لێک بوون؟ وتی ئەبەدەن. وتم لە ئەزەل ئەبەد پێکەوەن؟ وتی بەڵێ هەر پێکەوە بوونە. زۆر باشە. وتم ئەو ناسوتەی کە ناو زگی مەریەمە بوو کێ بوو؟ گوتی عیسا بوو. وتم کامە عیسا؟ گوتی عیسای ڕاوەستا. وتی عیسای ناسوت. وتم کەواتە خوای ئێوە کە تازە بە مت گوت لاهوت و ناسوت لێک جیا نابنەوە. یەعنی خوا عیسا هەم خوایە هەم کوڕی خوایە ئەمانە لێک نابنەوە. وتم باش کەواتە خوای ئێوە چوو بە ناو زگی ئەو ئافرەتە؟ 9 مانگ لە ناو زگی ئەو ئافرەتە بوو کێ ئاگای لەو دنیایە بوو؟ گوتی نا نا هەر لە دەرەوە بوو. وتم نا تازە ناسکی بوو. گوێت لێ گوت تازە گوت لێک نابن. وەڵڵاهی 2 سەعات نەیتوانی بەم بسەلمێنێ کە شایەتی وان دێ. گوتم جوب دێ شایەتی من چەند ئاسانە اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله چەند عاقل مەنتقم ئەیگرێ. 2 سەعاتە تۆ نەتوانی تەفسیری شایەتی خۆتم بۆ بکەی هاتوو من بکەی بە مەسیحی گەنجەکانتان بۆ نێنە گوێت لێ ئەتوانین جای تر دابن شەوانە دوای 2 سەعات کاکان وتم وەرنەوە نا ئەو کۆڵان شەتر کرد گوێت لێ جا قەزی من لێرێ تۆ هاتی ئەوان ئەکەی دینی ئیبراهیم دینی ئیبراهیمی لە چێ دینی ئیبراهیمی تەوحید بووە دینی ئیبراهیمی یەک دینێش ئیسلامە لێرە ئەفەرمێ فلا صحة لما یردد من قولهم ئەو کتابە زیاتر لە 15 ساڵ ئەبێ دەرچووە دینی ئیبراهیمی تازە نییە بەس تازە ئەگاتە ئێمە نا لێ بخۆ با دینی ئیبراهیم لۆ کوڕە بڕۆ معاشت لە خەڵکی معاش بەس مەڕ بۆ چ باشە بۆ قوربانیە باشە قوربانیە کەرەکیشی وە پێش دەی بڕوا چکە دایمەن کەر بەخێوەکەن کەر بەخێوەکەن ئەیخەسێنن لە پێش مەڕەکە ئەڕوا مەڕ هەمووی لە دوای ئەڕوا نابینی تەماشا کە مەڕ دایمە کەرێک لە پێشێتی جا مەڕ بۆ ئەوەی.